و بیسەرانی خۆشەویستی پرۆگرامی زانکۆ و کۆمەلگا ئەم کاتەوە هەموو کاتێکتان شاد و بەختەوەر بێت. خۆشحاڵ و بەختەوەرین بۆ پێشکەشکردنی هەڵقەیەکی دیکەی پرۆگرامی زانکۆ و کۆمەلگا بە میوانداری هەریەک لە بەڕێزان مامۆستا کارزان محەممەد خالد مامۆستای زانکۆ و قوتابی دکتۆرا هاوکات هەژار ماهێر چالاکی بواری ژینگەی و سەرۆکی ڕێکخراوی وار بۆ پرسە ژینگەیەکان ئەڵقەی ئەمجارە تایبەتە بە پاراستنی ژینگە و گەشت و سەیران. دیارە لە ئەنجامدانی گەشت و سەیراندا کۆمەڵێک لە هاوڵاتیان پابەندین بە پاراستنی ژینگە و ڕێنمایە ژینگەییەکان. ئەمڕۆ لێرەدا و لەم تەوەرەدا باس لە ئەرچی هاوڵاتی و هەروەها چۆنیەتی پاراستنی ژینگە لە هەمان کارداشیکردنەوەیەکی زانستیانە لەلایەن مامۆستا پێشکەش بە ئێوەی خۆشەویست دەکەین. لە کاکەژارەوە دەست پێدەکەم بەخێر بێن سەرچاو. کاکەژار، لەم گەشت و سەیرانەی دواییدا با بڵێم ئەم نۆرۆزە کە دوایین گەشت و سەیرانی خەڵک و گەشتێکی دەسەر جەمعیش بوو، بەڵام هەست دەکرێتن خەڵک بە شێوەیەکی باش پابەند نییە بە پاراستنی ژینگە. یاخود با بڵێم بە شێوەیەک لە شێوەکان ژینگە زۆر پێستر کراوە لەوەیکەوە ئەو هەموو برۆشەرە، ئەو هەموو نایلۆنە، ئەو هەموو خزمەت گوزاریش پێشکەش کراوە، بەڵام خەڵک پابەند نەبوو. هۆ کارسیە بە ناوی خۆی گەورە و میهرەبان. بەختەوەرین کە ئەمڕۆ لە ناوەندێکی گرنگی کۆمەلگا لە بەرنامەیەکی گرنگیش وەکو زانکۆ و کۆمەلگا ئێمە بەشدار بووین. سپاس بۆ ئێوەی بەڕێزیش کە میوانداری ئێمەتان کرد لە ناو ژینگەیەکی جوان و لە بەرنامەیەکی جواندا. ڕاستی پاراستنی ژینگە ئەرکی هەموو لایەکە و گرنگی دانیش بە ژینگە ئەرکی هەموو کەناڵێک و هەموو تاک و شەخسێکە لە هەرمی کوردستان کە هەموومان پێکەوە بتوانین پارێزەری ئەم ژینگە بین. ئەوەی کە باس لە هۆشیاری ژینگە پارێزی دەکرێتن، پێویستە هوشیاری ژینگە پارێزی هەر کە دەمەوێتن بدایەت باس لە هوشیاری ژینگە پارێزی بکەم. ئەوەی وەکو پێناسێک، ئەوەی کە لە ساڵی 1972 کە لە کۆنگرەی ستۆکۆلم لە سوید لەوێ یەکەم جار ڕێکخراوی نەتەوە گرتووەکان سەر بە ژینگە پارێزی دامەزرا، لەوێ بەرنامەی هوشیاری ژینگە پارێزی ئەرز کرا. بەڵام وەکو پێویست نەبوو تاکو ساڵی 1975 لە کۆنگرەی بلگراد لەوێ باس لە هوشیاری پێناسێکی هوشیاری ژینگە هوشیاری ژینگەی کرا کە دەکرێتن ئەم بەرنامە بکرێتن لە ناوەندەکانی خوێندن، هەتا لە زانکۆ و پەیمانگەکانیشەوە کار لەسەر بکرێت، هەتا کە ساڵ 1978 لەوێ کار لەسەر ئەو بەرنامەیە کرا. ئەگەر بێت و باسی هەرمی کوردستان بکەن، ئاسی هوشیاری تاک هەتا ئێستا وەکو پێویست نییە ڕۆلی ڕێکخراوەکانی ناحکومی، ڕۆلی دەستگە پەیوەنددارەکانی تایبەت بە ژینگە وەکو پێویست نییە. بۆیە پێویستە هەموومان کار لەسەر ئەو هەستە ژینگە پارێزیە بکەن. ئەوە ئێمە وەکو ڕێکخراوار و وەکو چالاکوانەکانی بواری ژینگە لەم جەژنە نەورۆزە کە نزیکەی 4000 نامیلکەی گەشتیاریمان دابەشکردن و زەرفی نایلۆنیشمان بەسەردا دابەشکردن، بەڵام بەداخەوە پاش جەژنی نەورۆز کە سەرەدان دەکەی زیاتر ژینگەکە وێران و پیس بووە. هەو کارەکەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە پێویستمان بەر لەوەی باسی ئەو کارەکە کە کەم تەرخەمەکەی لۆچیوە سەرچاوگرتووە فەرهەنگ نیە. ئێمە هەتا ئێستا فێرە فەرهەنگی ژینگە پارێزی نەبووینە، ئەمەش بۆ چەند هۆکارەی دەگەڕێتەوە. یەکێک لەوانە کە ئەگەر باس بکەن هەتا ئێستا لە ناوەندەکانی خوێندن پەروەردەیەکی ژینگەییمان نییە، یاخود هەتا دەتوانم ڕەخنە لە مامۆستانی ئاینیش بگرم، چونکە لەم نەورۆزە کە ئێستا وەکو جاران کە خوتبەکانی لەلایەن وەزارەتی ئەوقافە بۆیان تەرخان دەکرێتن، نەیانتوانی لەم نەورۆزە یەک خوتبە باسی ژینگە پارێزی بکەن کە گرنگ بوو وەکو ئەرە کە گرنگ بوو بە هاتنی وەرزی بەهار و سەیران باسیان کرد بە ڕۆلی ڕاگەیاندن. ڕاگەیاندنیش دەورێکی کارە و باڵا دەبینێتن، بەڵام هەتا ئێستا ئەوەندە گرنگی بە لایەنی سیاسی دەدرێتن وەکو پێویست گرنگی بە لایەنی هوشیاری ژینگەی نەدراوە. لەوانەیە ئەمە ئێستا بەدی نەکرێن، بەڵام چەند ساڵی دابێتن ئێمە هەست بە مەترسیە دەکەن کە ئەبیتە هۆی پیسبوونی ژینگە. باش، دەستت خۆش بی. باسی لە مەترسیەکان کە بەس دەکرێت پێم بڵێ ئەو کەلوپەلانە ئەو پێداویستیانەی کەوا پڕێ دەدرێن چین؟ بەداخەوە ئێمە لەو ناملکانە کە بەسەر گەشتیارانیش دەدابش دەکەین، ئەو کەلوپەلانە کە ئێستا بەداخەوە بە پێشکەوتنی تەکنۆلۆجیا ڕۆژ بەڕۆژ کاری خانمان کاری ماڵ ئاسان ئەکرێتن بە مادەی پلاستیکی، کە ئەو مادە پلاستیکیانە کە لەسەر زەوی ئەمە لەو ناملکانە باسیان دەکەن کەشی بوونەوەان زۆر قۆسە سات هەتا هەزار ساڵی پێویستە هەتا ئەو مادە پلاستیک کێشی دەبیتەوە. مامەستا کارزان، لە ڕوانگەی زانستیەوە شیبوونەوە یاخۆت هەڵوەشانەوەی ئەو مادە پلاستیکیانە چەندی دەوێت؟ یعنی چ کاریگەریەکی هەیە لەسەر خاک؟ بەخۆی زۆر سوپاستان دەکەم بۆ بەرنامەکە، سوپاس بۆ میوانی بەڕێزیشت، بۆ قسەکانیشی دەستخۆشی لێ دەکەم بۆ وتانە. بەڕاستی شیبوونەوەی ئەو مادە، ئەو پاشماوانەی کەوا ئێمە لە ماڵەوە بەکاری دەهێنین یاخود لە گەشتەکاندا لەو کاتانەدا دەیبینە دەرەوە بە پێی ریفرینسەکان و سەرچاوەی زانستیەکان، بەڕاستی
کەمەکەیان 450,000 ساڵی دەوێ هەتاشی دەبێتەوە. بۆ نمونە بوتڵێکی ئاوی کە ئێمە دەیخۆینەوە لەوانەیە لە ماوەی دوو دەقەدا بتوانین بوتڵ ئاوەکە بخۆینەوە، بەڵام کە فڕێ دەدرێتن ئەوە ئەو بوتڵ ئاوە مادەیەکی پلاستیکیە کە لە پۆلی ئێستەر پێکاتووە. بەڕاستی ئەو پۆلی ئێستەرە لە 450,000 ساڵ هەتا 450 ساڵ هەتا 700,000 ساڵی 700,000 ساڵی دەبێتن هەتا شی دەبێتەوە. بەڕاستی ئەو ڕێژەیە ئەو یعنی شتێکە مەحاڵە لەوانەیە لە چەند جنریشن دوای خۆمان ئەو شتە بەدی بکرێ. بەڵام ترسناکێکی تر هەیە لێرەدا، شیبوونەوەیان تەنها ئەوە نییە بڵین شی دەبێتەوە قەینا بە ئەوەندە ساڵی تێپەڕی. زەرەری زیانی هەیە بۆ سەر تەندروستی کۆمەلگا بەڕاستی، بۆ لەبەرەوەی ئەو ماددانە کە فڕێ دەدرێتن کەس بڕی زۆریان مادەی پلاستیکی و نایلۆنن. ئەو مادانە پێکاتەکەیان وا دروست کراوە کەوا ئەگەر بێتوم لە مادەی کیمیاییە، ئەو مادە کیمیاییانە ڕاستەوخۆ هەڵدەستن بە دروستکردنی یاخود بە شێواندنی ئەو شوێنەی کەوا فڕێ دراون. هەرچەندە ئێمە لای خۆمان زبڵدانمان هەیە، لاندفیلمان هەیە، بەڵام ئەو شوێنە ئەو شوێنەی کەوا زبڵی فڕێ دەدرێت، بەڕاستی ئەوەش دەبی خزمەتگوزاریەکی تری هەبێتن. شیاو نییە بەڕاستی، هەر ئەوە نییە چەند سەد مەترێک لە کۆمەلگا دووری بخەینەوە فڕێ بدەین. لەبەرەوەی ئەو مادە کیمیانەی کەوا پێکهاتەی ئەو کەرستانە پێک دەێنێت، دەشێت وا لەو خاکە بکات کەوا وەکو زبڵدان سەیری دەکرێتن. ئەو خاکە نەتوانرێت بەکاربێنرێتەوە بۆ کشت و کاڵ، کەەوە زەرەرێکی زۆر زۆر ترسناکە. دوو، بەگۆڕینی وەرزەکانی ساڵ ئەو مادە کیمیانە هەر مادەیەکی کیمیایی لەبەرەوەی مادە کیمیاکان هەندێکیان ڤۆڵەتایل کۆمپاوندن، یعنی ئەو مادانەی کەوا بە هەوادا لە سەرووی 35 هەتا 40 پلەی سیلیزی بە هەوادا بڵاو دەبێتەوە بە شێوەی گاز، گازی میثان، وانە تەندروستی کۆمەڵگاکە تێکدەداتەوە. کەواتە دەتوانی بڵێن ژینگەیەکی تەندروست یەکسانە بە کۆمەڵگایەکی تەندروست؟ بەڵێ، بزەبێت، یعنی ژینگەی تەندروست بۆ خۆی دکتۆرێکی سروشتییە بۆ کۆمەڵگا. ئەمە شتێک نییە کە ئێمە لە خۆمەوە بڵین، چەند توێژینەوەی زانستی لەو بوارە کراوە، هەر لە ناو ستافی خۆشمان چەندین توێژینەوەی زانستی وا کراوە. بەڕاستی ژینگەکان ئەوتا شتێک نییە بچووکی کەینەوە لە کوردستان بڵین ئەو کارە ساتە ڕوودەدا. کارە ساتەکە زۆر لەوە گەورەترە لە کوردستان وەکولەوەی لە شوێنەکانی تر، بەڵام لە شوێنەکانی تر خزمەتگوزاری تریشی لەگەدا. بۆ نمونە ئەگەر وڵاتی ئەمریکا بێنینەوە، ڕۆژانە 140 ملیۆن بوتڵی ئاو فڕێ دەدرێتن وەکو پاشماوە. 140 ملیۆن یعنی ڕەقەمێکە، ئەوە سێڤەیەکە لە ساڵی 2008 کراوە لە ئەمریکا. لە یونایتد کینگدەم لە وڵاتی بریتانیا هەمان شێوە، یعنی مشکلیان لەگەر ئەوە هەیە، ئەو پاشماوەیە کە فڕێ دەدرێتن مشکلەکەی لەوەدایە ڕاستە خزمەتگوزاریشیان هەیە، یعنی ئەوان هەرچەندە ئێمە خزمەتگوزاریمانە، شتێک کە ئێمە فڕێ دەدەینە ناو زبڵدانەوە ئەوە لەوێ دەمینتەوە تا بە هەوایەک دێتن یان ئاوێکی بەخوڕ دەی و دەیبا، بەڵام لەوێ خزمەتگوزاریشیان هەیە. وەکو چی؟ ئەوان کۆمپانیان هەیە هەڵدەستێ، بەڵێ، جیاکردنەوەی ماوادەکان ئەوە زۆر شتێکی ئەساسیە. یعنی هیوادارم ڕۆژێک لە کوردستان سێ تەنەکەی زبڵ ببینیم لە تەنیشتی، یەکیان بۆ شوشە بێت، یەکیان بۆ پلاستیک بێت، یەکێکی تەنان بۆ بەنیشت و ئەو مادە خۆراکیانە بێت. لەوێ جگەلەوەی ئەو فلتەرانەیان تێپەڕاندووە، بەڵام ئەو بتڵێکەوە ئەو پلاستیکانەی ئەو مادە پاشماوی کە ئەتوو هەڵی دەگریەوە لە کۆمپانیا دووبارە بەرهەمی دێنیەوە. ڕێژەی لە ساڵی 2016 لە وڵاتی بەریتانیا دەڵێ ڕێژەی بەکارهێنانەوەی ئەو پاشماوەیە تەنها 107ە، یعنی 193 پاشماوەکە دەمێنێتەوە هێشتان. بۆ لەبەرەوەی ئەمە ناتوانین هەمان مەواد بکرێتەوە هەمان شت، بەڵکو شتێکی ترە، هاوکیشەیەکی تر دێتە گۆڕێ کە بایۆدیگرادیشنە ئینشەڵا لە دواتر. مامۆستا، باسی ڕیسایکلین دەکەین دواتر، یعنی چۆنێتی بەکارهێنانەوە. بەڵام کاکەژاد، ئەو زۆرە چالاکیانە چینەوە بۆ پاراستنی ژینگە؟ یعنی تەنها لەوەیە کە زبل و پلاستیک فڕێ نەدرێت یا خوشتی تریشە؟ ئێمە وەکو ڕێکخراوان، یعنی
بەهاتنی وەرز وەر چالاکیەکانمان دەگۆڕێتن. بۆ نمونە ئەگە ئەربێنە سەر وەرزی بەهار بەدەستپێکردنی وەرزی بەداواشکردنی ناومیلکیەکان یاخود کوور و سمینار بەسن بە تایبەت لە باخچەی منداڵانەوە کە دەستمان پێکردووە و ماوەکە کوور و سمینار دەبەستین کە لە منداڵیەوە خەلق فێری هەستی ژینگە پارێزی بکەین. هەروەها لەلایەکی تریش ئەو چالاکیانە ئێستا ئەمە لەناو هەلمەتی پاراستنی ئاودان لەوانە لەناو ئەو گەشت و سەیرانە کە دەکرێن چ لەلایەن خودی هاوڵاتیەوە بیتن یاخود چ لەلای خانومانەوە بیتکە ئەوەکی زۆر بەفیر و ئەدرێتن واتە هەلمەتی پاراستنی ئەویشمان هەیە. هەروەها ئەو چالاکیانە تایبەت بۆ گەشت و سەیرانەکان ئەمە ئەنجامی دەدەین هەلمەتی کوکردنەوەی پاشماکە لەوانە ئەرکی ئێمە نەبیتن بەڵام لە پێش چاوی گەشتیاران ئەنجام ئەدەین بۆ ئەوەی ئەو گەشتیارە هەست بەوە بکاتن کە بە فڕێدانی هەر پاشماوی پشتی بە ساڵاچوەیەک ئەچەمێنیتەوە. یعنی ئەمانە هەموو فێر بکرێن کە ئەوانەی کە ژینگەش پاکەکەنەوە هەر داک و باوکی ئێمەنە. هەروەها لە چالاکیەکانی تریشدا کە ئێمە ئەگەر باز بکەین کوور و سومینار هەروەها لە ماوەی ئەم چەند ڕۆژەی دابێتیشدا لەگەل زانکۆی سۆران چەندین پانلمان هەیە بە تایبەتی لەگەل بەشی جۆغرافیا لەسەر هوشیارکردنەوەی تاک هەروەها لەسەر ڕۆلی زانکۆ لە هوشیارکردنەوەی تاک و چونکە زانکۆ دەتوانێتن لە چەند ڕۆیەکەوە یارمەتیدەری لانە پەیوەنددارەکان بیتن. بۆ نمونە لانی فێرکاری کە باس ئەکرێتن ئەوا خودی زانکۆ دەتوانێتن نەوەیەکی وا بەرهەم بهێنێتن چونکە خوشک و تەلاری هەر کۆمەلگایك زانکۆیە. بۆیە پێویستە ئێمە کار لەسەر ئەوە بکەین ئەو قوتابیانە لێرە فێری ئەوە بکەین کە دوژمنی ژینگە نەبن چونکە هەر مرۆڤ خودی دوژمنی ژینگە ئەگەر نە ژینگە دوستی هەمومانە. هەروەها کارێکی تر لە ڕێی توژینەوەی زانستی ئێستا ئەمە لەگەل بەشی جوگرافیا لە گفتوگو داینە باشە کاکە ژاروە ئەوە ڕەنگەتەوەرێکی تر و بەرنامەیەکی تری داهاتووی ئێوە بێ وەکو ڕێکخراو بەڵام چۆن بکرێ ئێمە ئەگەر دوژمنی ژینگەش نەبین ئەگەر دۆستیش نەبین با دوژمنی نەبین یعنی چۆنە فەلسەفەیە بچەسبێنین لای قوتابی زانکۆ چونکە لە زانکۆ شەبینی زۆر جارە پاشماوە فڕێ ئەدرێتن بەڕاستی یعنی هەست ناکەی نەقسێک لە بەرپرسیارەتی تاک هەیە بەرامبەر ژینگە ئەوەی کە باسم کرد مەسەلەن ئەگەر ئەمە دەست بە شۆڕشێکی فەرهەنگی نەکەین ئەوە حالمان هەر ئەووا دەبیتن چونکە قوتابی زانکۆ گرنگە قوتابی زانکۆ هەر بەوە فێ نەکرێت کە وەکو بلێن کە سبە و دوست بە تەخەرج ئەکات ئەبیتە مامۆستای قوتابیەکانی تر بۆیە ئەوە فێرخوازە مەسەلەن بۆیە پێویستە لە قوتابیانی زانکۆوە دەست پێ بکەین هەروە قوتابیەکانی زانکۆش هان بدەین کە کاتێک کە مەسەلەن پشت بە سەرچاوی زانستی تەکنۆلۆجیا ببەستین هەروە ئەوە کە لێرە دەماویست باز بکەین مەسەلەن یاسا واتە هەتا ئێستا لە هەرمی کوردستان یاسا ڕۆڵی خۆی نەبینێەوە واتە ئێمە ئەگەر باز بکەین دوالیزمەی یعنی هاوڵاتیانی کوردستان لە ئاس هوشیاری زینگە لە نێوان دوالیزمەی یاسا و ڕوشنبیریدان واتە هەتا ئێستا ئەمەش دەتوانی بەو پرسیارەوە دەست پێ بکەین کە هەتا ئێستا نەمەتوانی وەڵامی ئەو پرسیارە بدەینەوە ئایا یاسا هوشیاری دروست دەکات یان هوشیاری هاوڵاتیان بەرهەم بدەهێنێتن ئەنی هەتا ئێستا نەمەتوانی ئەوە بکەین کە ئێمە کە مامۆستا باسی مەسەلەن کێشەی زبڵۆ خاشاکی کرد ئێمە لە ساڵی 2014 بە پرۆژە ئەومان دایتە حکوومەتی هەرمی کوردستان کە پێویستە لێرە چکان لەسەر ئەوە بکرێتن لە هەر بەردەرگە هەر ماڵێک 300 لیزە بارە هەبێتن واتە گفتوگوەکی کراوە بوو لەسەر زبڵۆ خاشەک واتە ئەو سیستمە کە ئێستا زبڵۆ خاشەکەی لێرە لە ناو زانکۆ کۆ ئەکرێتەوە یاخود ئەبدرێتە ناو نێزێکی بەینی دوو شار ئەسوتێنێت ئەوەش نازانستی کەواتە حکوومەت دەتوانێت خەڵک ناچار بکات بە کارێنانی 300 لی جۆرە جۆر بەلێ حکوومەت دەتوانێتن یەک لە ڕێگە کێتی تایبەتەوە بتوانێتن بە مەبلەغێکی کە کاریشی کرد بەڵام تەنیا 100 لیزە بالا بوو بەڵام دەتوانێتن بە 300 لیزە بالا ئەم کارە بکاتن و هەروەها وەکو ئێمە ئاگادار بوون دابوو بە تەندەریش بەڵام بەهۆی ئەو قەیرانە داراییەی وەستاندی ئەگەر نە دابوو تەندەریش و کاریشی لەسەر کرد بوو مامۆستا یەکێکی تر جگە لەوەی باسی زەویمان کرد کەوا پیس دەبێت بەڵام سەرچاوەکانی ئاویش پیس دەبێت کاریگەریکە ئەو لە شوێ بەڕاستی ئەوەشیان بەخۆی جۆرەکانی پیسبوون کارەساتێکی ترە بەڵام ئینتیگرێشنێک یاخود با بڵێین لێک نزیکبوونەوەیەک لە نێوان هەموو جۆرەکانی پیسبووندا هەیە لەبەرەوەی پیسبوون بەڕاستی ئەگەر بێین بە جددی باسی بکەین بە گشتی بەس خاک نییە ئاویش دەگرێتەوە هەواش دەگرێتەوە و هەروەها جگە لەمانە دەنگیش دەگرێتەوە پیسبوونی دەنگیت پیسبوونی ڕووناکی کە ئێستا زۆر جار بەڕاستی دەچێت شارە گەورەکان دەبینی شارەکان لە چەند هەزار مەتێکەوە دیار نیە لەبەر پیسبوونی دووکەڵوانە بەڵام ئەوەی کە ئیشارەتت پێدا بە نسبەت ئاو تەبعانەوە ئاو ئێمە دەڵێین سەرچاوەی ژیانە بەڵام ئەگەر فکر لە قسەکە بکەینەوە بالفعل بزەبت وەکو خۆی تەنفیزی بکەین وایە ئەو ئاوەی کە لە ماڵان دەچۆڕێتەوە بە دۆمێستی کۆتەر ناوی دەنین ئەو ئاوا تەبعان
یان بابلین گری و تردبی آوی رساسی بابلین اوه که لانزامی ششنوی قاپ و قاچاغ و مالان و حمام کردنو در دره و هر وها بلاک و تریش من هیه بلاک و تریش او آوه که و لپیسایی مروف پاشماوی لشی مروف و در چوره تو و در زیرابکان در درواتن طبعا امانه کارسات درست دکن بو لبروی لهمو جیهان و هر وها بتایبتش لکردستان بابلین اما او آوی کوال لزیرا بکان در چوره تا و بکار دهینیم بو مبستی ایریگیشن آودانی روکه کان طبعا او کارساتی که زور زور ترسناکه او بو خوی چکی که کیمیایی که بخو من دیدینه و بو لبروی او آوا هندک ماده عناصری کیمیایی تدایه او مادانه که پاشماوی مروف به پاشماوی او دیترجن تو صابون و تایی توش تکام به بله اوانا بخوی اگر لعاو دا تبی باسیب کم یان هر بخشتی چوکه بله لعاو دا براستی اویان اگر به تو آوکه بکار به هندی تو بوم بستی آو دانو یا خود بوم بستی لمال و ششنو اوانا اوش بخوی کار ساته که لبروی او ماده کوالنا و او دیترجنتانا او صابون و تایت و زایی دا هیا ماده فوسفوری تدایا سلفری تدایا زورجار امونیای تدایا نایتروجینی تدایا طبعا او سه سرچاوانه سرچاوی پیویستن کوا هبید بلان بر رجه که دیاری کراو لو کات دا بزور بکارینانی او زایی و او شتانا اگر کوالیتیشی نزم بید او هر بخوی کار ساته که تره لبروی اوکه پیزدکه او مواده بابلین او پلانتا که او آوا حال دم جیتوا او پلانتا او روکه حال دسته با صاحب کردنی او جور ماده کیمیایی که لآوکه ده بوا دواتر ایمه دین لناو بازار دستی سلق دبینین دست که کروز دبینین ماشالله چند جوان و سوز و یعنی هر لدوره و سرنز تراده چشی بلام لناو و نای بینین لیت ماده یک پیکاتوا طبعا او مادانه که واکوی دکات که واکوی دک بله؟ براستی دبی بخوین بلام اگر باسی خوار نکیب کین او بخوی تیزی دکتورا کم لسر او بابتیا چون بتوانم او آوا والی بکم او آوا تنها بکاری بین ما بو آودان لبروی ماده یک منه هیوی میتال او ماده کانزاین اوانا راستوخو کارسینوجینن توشی سرطان دکات کسا که اگر بخوری تو اما زور زار لکرداری دا وسیع شکی زور جوانو اوه مثلا دلی مندالی که 5 سالان شوالی دایا شین بوا سر پنجو سر بله هوکاری او براستی جگل اوی که ترادیشنالی لباور با پیران ما ایما اگه دارده بین که وشوه بلام وانیه شتی زانستی تر هیا زور جارده بینین او موقع لگونده که ده بینی 5-6 مندال توش یو حالته بوا تنها مندال نه زور جار گورکانیش پیگشتوکانیش او هوکارکه یک لهوکارکه اوی پاشماوی طبعا لوی لو کشوینانه زیادتر پشت دبسترید به آوی جرزوی و آوی بیرکانه مدلین گراوند ووتر طبعا او آوا حال دستی به صاحب کردنی او ماده کیمیانه کلا سره و صاحب و کوچی امام رو مالات بخیو ده کین بلان پاشماوکی فری نادین لا هولکان دا یاخود لا هلکان دا کودا کرینوا دواتر د چت خواره و بوناو زوی و ل بیرکه و دس مانده کیتو طبعا ماده کی کیمیایی هيا نایتروجین ان او 2 ک نیتریتا او ان او 2 جگیر نیه بو خوی کداګات اگر بیتو آوکه بخوری توا لا اوکه ده هبیت کسکه راست خو توشی او بلو بیبی ساندرمی پیدالین بچو کی شینو بو هر وا گورکان ایج بلان بچو کان زیاتر هستیارم بو کواتا لبروی او ماده یعنی تریتا اینو توکه کداګات لشت کلا اوکه و دستت کتوا هل دسته به صاحب کردنی اکسیجن لخوین یعنی کسکه توشی هناسه توندی دی بیلو حالته که توشی هناسه توندی دی بی اگر من دالبی دو روز بردوام به لوانه توشی چوکینگ و خنکان ببی او کارساتی که تره که شته که نزان راوه لوانه لهمو شوینه کان زانیاری ندره تا کسکان او اوشی که تره لبابتا کان مشکلی او براستی تنها لکردستان نیه لهمو جیان با که جار دگری مولاد بلام هر پسیاری که تیر مصد او سیسا او او یعنی که اصلا لناو شاری که بابولیم لسوران او کنمونو ور بگرین که بکار دهن اگر بکار بهن رنو درجه نه نو ساتاوی اوی تر وکوبونو منور بار زار کلی درجه تو لوی لخوار امر بار خلق تر دسانم او بکار دهن تو بو خوار نو دسان زار کی تر سره هيا بتاکید بلام او ربتی با خستی او که ودبت
طبعا ايما ل ل كردستان دا طبعا او تاكا كان او زور بكاردينن هر چنده كاري كي زور خرابه بلام دشتوانين بلين الهي انشتكي واشيشه بو لبروي كخستي او يعني او زور بو خستي او ماده كيميانا كمتر دبي تاثيراتي كمتر دبي طبعا او كومبانيه كي الماني ل دو سالي رابردو ل هولير توجينيوي كي كرلسر مساله او بكاريناني او ل زيرا بكانو انا طبعا ل بخويا براورد يعني كل المانيا تاكيك ل روجيك دان نزيكي تشوار 400 لتر اوي دوي بلام ل هولير تنها ل شهر هولير كرا يعني زياتر ل 1200 و 1400 لتر دوي ل روزانه طبعا بكاريناني او شتكي خرابه بله بله بلام او یکشتی هیا ایمان اتوانی بلین اگر هبی اگر تماشای دولت از لحظه کام بکن وکو بابلین یک لوانه ترکیه دولتی که پیگشتو ها دیولوپت کنتریه لگر اوی لسر بحر دجی لسر دریا کن دجی بلام هشتان سده دروز دکا لبر اوی او تنها پروژیکت نیه بلین پروژیکت اک دکین او اوه گل دینو و بکاری بینینو او دبی چوار چمکی زور مهمی هبی یک لوانه واتر پولیسی دبی چاودری اوکه بکریت کسیک بوریشی او را د چشیتن لو مربع 100 متر مربع یعنی براستی گونجاونیه بریکیزوری او دبی پولیسی هبیت لینګریت او او دو دوام شت ووتر استراتیجی استراتیجی هبیله د بشکردنی اوکان چون توزیع دکری سه ووتر مونیټورینګ دبی لمختبر دا اوکه زوزو بشکرینی بکری له بروی او اول لحظه یک دابو لوانیه مليونها کسب ورواتن تنها لحظه یک دفعه فیبرو کولیرا باکتریایی که کتوشی کولیرا دکاتن لیسای ده بلاو ده بیتا چوارم شد او جا ووتر پروژیک دیت اگر بیتو اتو او سه چم که پیشترت نبی درست کردن و گلدانوی او به تنها یعنی تاره سرنیه با پارستنی او اوانه دست خوش بازده که که جد لای ایم زیادتر حلماتی جنگ پارزی به نمام چندن و بلاو کردن و بروشه رو مشتانه بلام که تک دبینیم و مستا بشه یکی زنستی باسی سرچاوکان او اکاتن ایسا لنو حلماتی هفته اویشتن پیما بی هفته پارستنی او اوانه ده ایو برنامه تنسیم اما لبیستو دوی من که روژ جیهانی او بو مویده روش حلمتی که حلمتی ناب و فرودان او حلمتی پراسینی او من را گندو اما لموی ام ده روژ ده چی دکن یکم قوناق که ده بید دست بیبکن لمالان او دست بیبکن چونکه ابینن او دیارده که زور زور نشازه لحریم کردستان وانا تاکه حریم بین که اوی که زور بفیرو ادن اویش لرگه خانمانی ایما و یا خود لرگه او پیوانه که اچنگش و سیدن لنو رو بارکان ساره خوانده شون ناملکه کتابیت من آماده که دو گرگ به گرگ ده گرگ لماوی دو سه روش ده که حوشیانه انده که اینه ولوه که او بفیرو ادن برانجو که ابیتا چکی که تر لده هاتو ده که ایمه شری لسر بکن هر وا ایمه لرگه ورکشوب و سمینار به تایبتی لگر زانکوی سوران لگر پیمانگای تکنیکی رواندست دو پانیلی تایبت من ها که لانه پیمندره کانی تایبت با او ماموستانی زانکو او توی جینانه که قطابیانی قناقی چارم لسر آویان آماده کرد و بتوانی لما ام دو هفته در لرگای راگاندن لرگای پیشکش قطابیانی زانکو یا خود بتوانین ام قطابیان زانکو ببین او قطابخانه به تایبتی قطابخانه آماده کنی تایبت بکچان که ایمه سه سمینارش ما لوی هیا هر و هر بو بیانی ایمه لگر مامستایی که زانکو سر بشی جلو جای نفت و تخصص که شهر هر آوا ایمه بو فرمانبران به تایبتی چینی آفراد سمینارک سازده که اوش دو بشی لخوده گریتن که به شکل فرمانبرانی که سنوری دیانانه هر وقت فرمانبرانش که سنوری نو شهری سورانن هر وقت برنامهش من هل باقچه مندالان و مندالان لرگای وینه کیشی فیره او بکن که یعنی بران کردن او هنته نامیل که من هنه ادین بردستین که چون او بپارزین و چون کال سر بلام که که جر امانه همون هنگاوی باش و زور گرینگیشین بلام اگر اوه بتوانن لرای کانالی که تلویزیونی و چون که تلویزیون دتوانه لذتی هر همون لیک تر کسات بچه همون ماله بوتی لوی او خنگاوانانن یعنی برنامه کی واحد بیتن اما کار مال سر اوا کردوه
بلام اوی اوی جگای داخل لحریم کردستان تنه یک کنال یا دو کنال ابینین که سپودی جنگی هیا اگر نه نیانو حتی دواش مالی کرد و اوی پیویستی با کلفه اکی زور دکاتن بر خراوی که کمالگای مدنی لوانه نتوان رکن نه ما بس موانی ایوا راست و خوب کن بلکو لعنی پیوندی در نظر بکن بوی توا برنامه یکی جنگی تلویزیونی هبی چون که لری تلویزیون و دتوانی بسی تنه هم مالی راست را گند رول کی کارا دمینیتن اوجا چه بین راو بیس راو خین راو ایش بیتن دتوانی لویش کار بکن ایمت تنیا یعنی ماوی امسال بود 2018 دوا یک برنامه من دستگاه زاری کرمانجی کرد حتی اصلا اوانش نیان توانی واکو پیویز بعدم دوا کاری ایمه و بین که اول لروی بلی لروی رادیو و واکو تلویزیون ایمه پروژه آرسته فرمانگه چون که اصلا ایمه که پروژه تقدیم اکین دبیت یکم جال دوا کاری فرمانگه جنگه که اصلا بعد خواه ایمه سنوری که سنوری که اونده جوان اونده دور دره و به جنگه که جوان حتی اصلا به فرمانگه که جنگه و تا اول لوده وری سورانه کلا کرد. آوشی که کلا خلل کرد. آوشی که کلا خلل کرد. اما لکوبنا و انجمنی پارسگاه هولر که لمانگی دو بسرا اما با خومن آماده بودن. آو دو کاریمان آرسته سر کی فرمانگه کرد. آرسته بر و بر گیشی آو آور که کانی هولریشیان کرد. گفت ولامیان آو بو که است حکم ل آو دا که کلا که بچوک بکریت و فرمانگه کان بچوکتر اکرین و ناکریتن. بعد خواست که ابینی سالانه نه هزار گشتیار تنیا رول ده وری سوران اکن به هر چار قضا و ناوچه که پر الله هر که بتوان جغرافی جوان، یعنی پیوستی با پاراستنه. اما دواکاری سری که من آوا بو مسئله پاراستن هوشیار کنن و حتی اصلا نتوانه آو دواکاری به جیب انگاریتن که لسوران تنیا پلیس دارستان و جنگه هی. ایشی آو دکاتن، ایشی پاراستن دکاتن. که واتا فرمانده پیشمرگه پاراستن جنگه شه و نصرای رسمی که دوام آن کرد و که آن پیشمرگانش بگیرن نوا که دتوانن آو ناوچانه که بلی تایبتی من بعی آو حتی آوانش دتوانه پارزن. جالب برینی دارو سوتان دنی پاوانه کانو آمانش دوره کتیر لپیز بونی شینگا ویران بونی شینگا بلا ما مصدا کارزن باسی زوی پیز بونی زوی آو من کرد بلا هم هواشی چه کلا کارکتر سر چکانی جیان کردن براستی بلاو بونوی او همو کرستا پیسانه که و جنگا پیز دکن به هوا دا تزیانی چیز استی هی او جگل جیانی جستی دوباره خودی دبیت و زرر یک بو خودی خاک کش و هر وها بو آو کش خلانوی که براستی خلانوی که سایکلی که دا سوره توا او زبلو خاشاکه ایم فریده دین اگر ماده خوراکی بیت اگر پلاستیک بیت اگر هر پاشماوی مروف بیت پاشماوی خودی مروف یعنی لپیسایی مروف و بگره حتی اشتکانی تر همویان لهندک ماده ارگانیکی پیکاتون ماده اندامی که او ماده اندامیانه اگر بیتو لجینگه دا فری بدرین دبیت تا های درست کردنی گاز وکو گازی میثان طبعا گازی میثان CH4 بله بلاو دبیت تو جهرایی و ضرری هست به هوا دا بلاو دبیت تو ایر پولیشن درست دکه اوشیان تأثیراتی دبیتن لسر کلایمت چینج یعنی براستی لسر پلیگ تیمپریچری گوی زوی به عام لو چند دو سه دی دوایی براستی کلایمت چینج بابلین تیمپریچر زور گوراوا استا ایما اگر شتیک بله گوی زوی اجال ایما لناو خو منظور جادلین جولی یک به زوی که توش تکیوا او براستی نتوانم زور باسیلی و بکنم جماعتی جولوجی و جغرافی باشتر دکم بلام اوی لبایلوجی ان لیگ دراتو و لجینگه و بازدکریتن یک لغو کارکانی گورانی کلایمت چینج گورانی او تمپریچری گوی زوی تنها به دو سه درجه تنها دو سه درجه تأثیری لسر او جوا کرد و بونمونه ایمه جاران من ببیرم ده که طلبه ابتدایی و سنایی بوم براستی هندگ روشه بود دوام نده کرد لناو شاره گوره کن لبروی بفر دکود استا امسال ناشکری نوی لازستان دار روی بفر ما ندید لدوری و نبی نماند بله طبعا او هموی تأثیراتی زبلش لگری یکی کلا لو مادانه کوا لو کرستانه کوا بو تا هوی درست کردنی او گورانکاریه لجینگه دا بکره با عام براستی کوا تا با کرتی دا توان پید بلیم فریدانی جی زبلو خاشاک بو سویل بید بو آو بید یا خود بو هوا بید همویان انتگریت همویان سایکلی که خولی خولانوی که به دور یکتر دا خولی خولی دست خوش بی که کجا رنگ که تا که زور کم ما بیتن بو ایم بلام بو سی لپال او همو کار زوانانه ایو حرمت یکیش نکن بو نابو بکارهنانی ماده پلاستیکی یعنی برای اینکه ما قدغب بکریتن براستی اما
وەکو هەلمەت هەلمەت نەما کردووە، تەنیا ئەوەی کە کارمان لەسەر کردووە، زیاتر ئەوەی کە ئێمە دەیکەن هوشیارکردنەوە ینی تۆ کە گەشت و سەیرانەکەی لەبری ئەوەی قاپ و قاچاقی پلاستیشی ببیت بۆچی هیچ شوشەی ماڵەوە نابێت و جارێکی بگەڕێنیتەوە ماڵەوە بیشۆیتەوە. بەڕاستی سەفری سەفەری قاپە مڵاکە هەموو ئەو شتانێکەوە کەرسی سەرەتاین، ینی هەت جگە لەوەش ڕەنگە مامۆستا باشتر بزانێت بە گەرمبوونی ئەو مادە پلیستەکان دیسان گواستنەوەیەکی ترە بۆ ناخوا خۆراکە. ڕاستە ئێمە وەکو باسم کرد، یانی زیاتر کە کاری ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی هوشیارکردنەوە و زیاتر فشارخستن لەسەر حکوومەتە، ئێمە دەتوانین لە بەرنامەکانی ئێمە لە داهاتوودا بتوانین ئەم کارەش بکەین، بەڵام ئەوە پێویستی بە هەلمەتێکی هوشیاری ئەوە کە زانکو پاڵپشتمان بیت، کە ڕاگەیاندن پاڵپشتمان بیت، کە هەموو تاکی پاڵپشتمان بیت کە ئەمە پێکەوە بتوانین ئەم کارە بکەین، چونکە زیاتر ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی کە ئەمڕۆ کە لەوانە ئەو ئەرکێ ئمە ئەوەندە قورسە لە نەبوونی ئەو فەرمانگەی کە باسم کرد هیچ فەرمانگێکی ژینگێکی لێرە نەبن، ئێمە لەوانە بە هەموو شتێکران نەگەین، بەڵام ئەگە هەموو تاک بەڵام شتێکی جوانیش لەنێو ڕێکخراوە ژینگە پارێزەکان هەیە. بەڕاستی ئەوەی هەست دەکەم هەماهەنجێکی زۆر جوان و یعنی هاوکاریشی زۆر جوان لە نێوان ئێوەشدا هەیە، بۆچی بە هەمووان یعنی کارێکی هاو کاریان لەسەر کردووە ئەوەی بەڵام بەداخەوە کە باسم کرد ئەوەی کە حکوومەتی ئێمە گرنگی پێناداتن ژینگە، چونکە هەتا ئێستا وەزارەتێک مانیە بە ناوی ژینگە لەسەر هەموو وەزارەتەکانەوە، بە پلە یەکەم حکوومەت زۆر زۆر کەم تەرخەمە بۆ ئەوەی چونکە ئمە ئەوە پێویستی بە پلانی حکوومەتە، ئێمە ئەتمان ئەوە فشار بخینە سەر حکوومەت و ئەو یادداشتە لە ڕێگەی نووسراوە پێشکەش بە حکوومەت بکەین، لەوانەیە دەیان جاریشمان کردبیتن، بەڵام پێویستە حکوومەت بێتە سەرخەت بۆ ئەوەی چونکە ئەوە کەم تەرخەمی حکوومەت. جێویستی ئەو هەموو کارە ساتانە بوون کە لە دەرنجامی فڕێدانی پاشماوەکانی خۆراک و مرۆڤ و زبر و هەموو ئەو شتانێکەوە هەن چارەسەر چی؟ بەڕاستی چارەسەری علمی دەکرێتن، بەڵام چارەسەر وەڵاهی بۆ کەسی ئەو کەسێک کە ئیشەکە دەکا و تەدویقی دەکاتن ئاسان دەبێ، بەڵام بەڕاستی کولفەی پێویستە، پارەی پێویستە. بۆ نمونە ئەم بە ڕێزە ئیشێکی زۆر باش دەکا، زبر و خاشاکەکەمان بۆ کۆ دەکاتەوە، لە شوێنی کۆی دەکاتەوە، بەڵام ئێمە لەو بوارە دەتوانین چارەسەری بکەین. پرۆسەیەکمان هەیە، پرۆسی بایۆدیگرادیشنی پێدەڵێن، هەر لە زمنی بایۆدیگرادیشن فایتۆ ڕیمیدیشنە، یعنی چاککردنەوەی ژینگە بە ڕوەک بێ یاخود بە زیندەوەرە وردەکان. بۆ نمونە بەکتریا، ئێمە بەکتریایەکمان هەیە نۆکاردیا، بەڕاستی بەکتریایەکی زۆر زۆر عەزیمە، یعنی ئیشی پاککردنەوەمان بۆ دەکات. دێتن ئەو ماددانەی کەوا فڕێ دەدرێتن لەگەڵ زبلەکان بۆمان پاک دەکاتەوە، تێکی دەشکێنێت، نەک بڵێ بە فعلێکی سەحراوی بێتن و بزریکە، بەڵام وای لێ دەکات کە ئەو مادەیانە شی ببنەوە ئەو هەموو کاتەی نەوێ زوو لە شەش هەفتەدا دەتوانی مترێک مربع بۆت پاک کاتەوە لە چەندان پلاستی مادەی پلاستیک و ئەوانە. کەواتە بایۆدیگرادیشن ئەوەی باسم کرد، یعنی پارچە پارچەکردنی ئەو زبڵ و کەرستانە بە بەکارهێنانی زیندەوەرە وردەکان بۆ نمونە دەڵێن بەکتریا. ئەوە یەکێکە لە چارەسەرەکان، بەڵام ئەوە لە بەڕاستی لە ئاستی ئەوە دانیە کە ڕێکخراوێکی خێرخوازی بێتن بیکاتن لە کوردستاندا. دەبێ حکوومەت لەگەڵمان بێتن، چەند مەترێکمان دەوێتن، ئێمە دەتوانین ئیش لەسەر زبلەکان بکەین. ئێمە لە دەوری بەری خۆمان بە حکمی ئەوەی خەڵکی ئەو شارەین لە لۆف سیتکان هەیتمان زبڵخانێکی زۆر گەورە، ئەگەر ئەو هەزار مەترە قەپات کەین بین ئیشی لەسەر بکەین، جەوێکی وای بڕەخسێنین، ئەو بەکتریایی تێبخەین، بەڕاستی ئەو کاتی ئەو پاشماوە وای لێ دێبینمەوە بەکاری بێنمەوە. چکە ئێست و ئەمە وەکو باسم کرد، ئەو بتڵێکەوە فڕێ دەدرێتن تۆ ناتوانی ڕێگریش لە خەڵ بکەی، لەبەرەوەی بەڵێ خەڵکی ئێمە لە باتی ئەوەی بێت لە ڕێی ئێوە لە ڕەنگەی زانستی ئەوە بکە دەستی دەسوتێنێ، ئەجا ئەوە بۆ خۆی کارەساتێکی ترە. ئەو مادە سووتانەی پاشماوەکەی دووکەڵ و ئاشی پێدەڵێن، ئەو دووکەڵەی کەوا دەمێنێتەوە وەکو خاشاک، ئەوەیان بزەبت تۆکسیکە، دایۆکسین دروست دەکە، مادەیەکی سەرەتانی دروست دەکاتن کەوا ژەهرە، ئەمەیان ژەهرە ڕاستەوخۆ لە ڕێگەی هەناسەوە ئێمە هەڵی دەمژینەوە. چۆن کە هەڵی دەمژینەوە لە سیەکانمانەوە سەحبی ناو خوێن دەکرێت، یعنی هەر وەکو جەمێک ژەهرت بدرێتێ و بیخۆیتەوە. بەڵام خودای گەورە ئینسانی وا خەلق کردووە کەوا مەناعە هەبێ هەتا حەدەک، بەڵام ئەگەر لە حەدش دەرچوو لەوانەیە ئەو سەیتەرە نەمێنیت. دەلیلیش بۆ قسەکانم ئەوەیە زۆر بەداخەوە نەخۆشخانەکانی نانەکەلی و هیوا لە سلێمانی و نەخۆشخانەکانی تر پڕە لە
او جوره نخوشم دست خوش با مستکه کجر رنگ دوائین پرسیاریش بید بلام حسناک خو من با خو من در ری پیش کنی جنگ خو من انفال دکی اگر با کشتیش بید بله یعنی او تیرور که امده کن لوانه تیرور هر تیروری شری داعش و تیرور کانی تیر نبیتن تیرور سپیه او تیرور که ایم لگل خو مانده کن او که ما مصاب آسی کرد یکی که لوانه که اما کارش مالا سر کردوا رنگا و رنگ کردنی تایه کن دوباره بکار هنان و کلو پلکانی وکو ماده پلاستیکی وکو تایه بو جوان کاری یعنی او دتوان کاری لسر بکرین او دتوان لجیات او خلق او هاولی بکن که بسوتنیتن کاری لسر بکریتن بلام ابینین سال بسال اگوریتن یعنی او که جگای دابو پیشان سالک سوتاندنی تایه وکو عیب لیاد بو بلام ام سال دیسان زیادی کرده و یعنی آسمانی سوران رش رج بو که لوانه اما واحد سم کرد تقریبا زیادتر لهم شارکانی کردستان لسوران ام کار کرده لوانه لهم شارکانی تری کردستان لسوران زیادتر هوشیاری کار لسر هوشیاری جنگ پاریزی اکریدن ما اصلا که ازن دعا بود تا لبروی جماعه دلین کت تواو زور سپاس تام دکم سپاس بو برنامه سپاس بو کاک جار کوا بو مسئولیت زوره حساون لشارکان و هر وا سپاس بو استفکتان هیوادارم ایمش تک کین کوا ل قطب خانه کان دو او تم او بیت ل قطب خانه کان و ل خویندگا کان و حتی ل زانکو کان ايش اگر تاثیراتی دروز ده بیل سر تاک کان بلم نلین جینگه خاوین را بگرن بخوش مان لبل وای بخو مان او شتانه به کار دینین پاسمان فرید دین جوانتر وایە درۆ لەگەڵ منداڵ نەکەین پێی بڵێین لە قوتابخانەکان ئێمە ئەو شتەی دەکەین غەڵەتە یعنی ببینی ئەو شتەی دەیکەین غەڵەتێکە نەک بڵێ بۆ ئەو دەیکا من نەیکەم چونکە ئێمە لە قوتابخانەکان وا ڕێهاتووین پێی دەڵێین مەیکە بەخۆشمان دەیکەین کەواتە باشترە بڵێین ئەو خوار ئەو شتەی ئێمە دەیکەین غەڵەتە تۆ مەیکە یعنی غەڵەتی خۆمان دام بە غەڵەت و تاوانی خۆمان بڵێین دابنێین بڵێین کە ئێمە غەڵەتین شتێکی غەڵەتە و ئێوە چاو لە ئێمە نەکەنەوە هیوادارم روزیک دا وکوا او مشکلانه ل بس مان کر لره همیان چاره سر کرا به تو تحدی بتوانین خدمت مان کر لره دست خوش بو جنابت بو مامسا کازان که پشیوه کی زانسی زور زور جوان شکر دوا دوا پیامم اوه که ایمه بتوانین همو بکمون پاریزری او جنگه بین او جنگه که همو لوانه شو نخونی او پیش مرگانه بیتن حتی او جنگه جوانه کردستان بپارزین ایمهش بفریدانی پاش مایک پیسی نکن ایمه که یک دروش من لهمو خطاب خانه کن که دست من پیکر دوا همانه ایمه پیان الین دواتان لینا کن که شتکان حل بگرنه و خویان بچمینن دواتان لیده کن پیس مکن تنیا فریمدن با کس بومان پیس نکتن با هیوادارین لو جنگ جوانه که کردستان هیتی او جنگ سروش جوانه که خواهی دایتی ایمش همو من پیک و بتوانی بپاریزینو همو من خاوکاری او گنج خو بخشانه بین که لو بواره کارده که دوباره زور زور سپاس سانده که مو هیوای سرکوتونو بردامی تامد بله بیندانی خوش ویست لرداده این کتایی القیم زاری پروگرامی کمالگا و زنکو زور سپاس با ما مصدق از زن حمد خارد ما مصدق زنکو خطابی دکتوره هروان هجر ماهر چالاچی بواری شنگهی تا القیده هاتو ولات آودان